بەشی پێنجەم، کتێبی هێز، نووسینی ڕاندا بێرن، هەستەکانی ئێوە بەهێزکەرەوەی ئێوەن. بیرکردنەوە و ڕستەکانی ئێوە بەبێ بوونی هەستەکانتان هیچ هێزێک و وزەیەکیان نییە، ئێوە بە درێژایی ڕۆژ بیر لە شتی زۆر دەکەنەوە کە هیچ کام لەوانە بۆتان ڕوونادات، لەبەر ئەوەی زۆربەی بیرکردنەوەکانتان هەستێکی بەهێز لە دەروونی ئێوەدا بەدی ناهێنن. ئەوەی کە گرنگە ئەوەیە چ شتێک هەست پێدەکەن. وای دابنێن بیرکردنەوە و قسەکانتان مووشەکێکی ئاسمانییە و هەستەکانیشتان سووتەمەنی مووشەکەکەیە. مووشەکی ئاسمان تێپەڕ ئامێر و کەرەستەیەکی بێ جووڵەیە کە بەبێ سووتەمەنی هیچ کارێک ناکات. لەبەر ئەوەی سووتەمەنی ئامێرەکەیە دەبێتە هۆی بەرزبوونەوە و جووڵەکردنی مووشەکەکە. هەستەکانی ئێوەش هەمان یاسای سووتەمەنیان هەیە، بیرکردنەوە و قسەکانی ئێوەش وەکو ئامێرەکانە، بەبێ هەستەکانتان ناتوانێت هیچ کارێک بکات، لەبەر ئەوەی هەستەکانتان هێزی بیرکردنەوەی وتەکانتانن، بیر لەم ڕستەیە بکەنەوە، بەهیچ جۆرێک تاقەتی ئەم بەڕێوبەرەم نییە و ناتوانم ئەو قبوڵ بکەم. ئەم فیکرەیە دەرخەری هەستێکی نێگەتیڤی بەهێزی دەروونتانە لەبارەی بەڕێوبەرەکەتانەوە و ئێوە بە وردی ئەم هەستانە ئاوەژوو دەکەن و دەیگوازنەوە. لە ئەنجامی ئەم ئاوەژووکردنەوەیەدا کاردانەوە و پەیوەندی ئێوە بە بەڕێوبەرەکەتان خراپ دەبێت. ئەگەریش بیر لەمە بکەنەوە، من لەگەڵ هەندێک هاوکاری بێوێنەدا کار دەکەم، ئەم بیرکردنەوە هەستێکی پۆزەتیڤ لەبارەی هاوکاریتان دەردەخات و لە ئەنجامدا پەیوەندییەکی ئێوە لەگەڵ هاوکارەکانتان باشتر دەبێت. هەستەکان دەبێت بانگێشت بکرێن تا بە بیرکردنەوەکان هەست بدەن و لەم حاڵەتەیە کە بیرکردنەوەکان دروست دەبن. چارڵز هائیل، دروستکەری بیرکردنەوەی نوێ. هەستە باش و خراپەکان. وەکو هەر شتێکی تر لە ژیان، هەستیش خاوەن لایەنی پۆزەتیڤ و نێگەتیڤە، لەبەر ئەوەی هەندێک کات ئێوە هەستێکی باشتان هەیە و هەندێک کاتیش هەستێکی خراپ. هەستی باش لە عەشقەوە سەرچاوە دەگرێت و تەواوی هەستە نێگەتیڤەکان لە نەبوونی عەشقەوە بەدی دێت. هەرچی زیاتر هەستی باشتان هەبێت، وەکو ئەو کاتەی کە شادن، عەشقی زیاتر لە ئێوەوە ئاوەژوو دەبێت و وەردەگیرێت و هەرچیەک زیاتر لە ئێوەوە عەشق بە خەڵکانی تر بگات، بە هەمان ئەندازە کاریگەریەکەی بۆ خۆتان دەگەڕێتەوە و هەرچەندە هەستی ناخۆش و نەخوازراویشتان هەبێت، وەکو کاتێک کە هەست بە بێ هیوایی دەکەن، لەم کاتەدا وزەی نێگەتیڤی زیاتر لە ئێوەوە دەردەکەوێت. هەرچەنێک ڕادەی وزە نێگەتیڤەکانتان بە خەڵکانی ترەوە زیاتر بێت، کاردانەوەی ئەو پەیوەست بە خۆتانیش زیاتر دەبێت. هۆکاری هەبوونی هەستی خراپ لە پاڵ هەستی نێگەتیڤدا ئەمەیە، عەشق هێزی پۆزەتیڤی ژیانە و هەستە نێگەتیڤەکان ئەمەیان تێدا نییە. هەرچەنێک هەستی باشتان هەبێت لە ژیانێکی باشتر بەهرەمەند دەبن و بە پێچەوانەشەوە هەرچەنێک هەستی خراپتان هەبێت لە ژیانێکی ناخۆش و پڕوکێنەر بەهرەمەند و سوودمەند دەبن و ئەم پڕۆسەیە تا کاتێک کە هەستەکانی خۆتان نەگۆڕیوە بەردەوام دەبێت. هاوکێشەی بەرانبەرکێی هەستەکان، عەشق، چێژوەرگرتن، تامەزرۆیی، تاسەمەندی، شادومانی. ئەمانە بەرامبەرکێن لەگەڵ سوپاسگوزاری و وروژان و هیوا. بێتاقەتی و بێهیوایی و ڕەخنەگرتن و بێزاربوون و هەست بە گوناهکردن و ترس. ئەمانەش بەرانبەرکێن لەگەڵ زیزبوون، نیگەرانی، تووڕەیی، ئیرەییبردن، دڵشکان. کاتێک هەستێکی باشتان هەیە بە شێوازێکی ئۆتۆماتیک بیرکردنەوەکانیشتان باش دەبێت، ئێوە توانای ئەوەتان نییە کە هەستێکی باشتان هەبێت بەڵام بیرکردنەوەی نێگەتیڤ لە زەینتاندا گەشە پێ بدەن یاخود بە پێچەوانەوە جۆری هەستی ئێوە کاردانەوەی دروست و پێوەرێکی ورد بۆ پێوانەی ئەوەی کە ئێوە لە هەر ساتێکی ژیانتان بە خەڵکانی تر دەیبەخشن دەبێت کاتێک ئێوە هەستێکی دڵخۆشکەریتان هەیە، ئێوە ناچار نین بیر لە شتە دڵناڕەحەتکەرەکان و نێگەتیڤەکان بکەنەوە، لەبەر ئەوە بیرکردنەوە و وشەکان و ڕەفتارەکانتان هەمووی باش و پۆزەتیڤ دەبن. بە دەربڕینێکی سادەتر، تەنها بە هەبوونی هەستێکی باش و پۆزەتیڤ، کاردانەوەی عەشق لە ئێوەدا گەرەنتیدار دەبێت و ئەم عەشقە هەمان ئەو هێزەیە کە هەر ئاوا لە ئێوەوە ئاوەژوو دەبێت و وەردەگیرێت و هەم دیسان بەهۆی خەڵکانی ترەوە بۆ خۆتان دەگەڕێتەوە و بەبێ عەشق هەرگیز ناتوانن سەرکەوتوو بن. باش واتە باش. زۆربەی خەڵکی توانای لێکدانەوەی باش یان خراپی هەستەکانیان هەیە، بەڵام زۆرینە ئاگادار نین کە زۆربەی خەڵکی زۆربەی کاتەکانیان بە هەستە نێگەتیڤەکانیان تێدەپەڕێنن. زۆربەی خەڵکی وا بیردەکەنەوە هەستی خراپ بە واتای هەبوونی هەستی نێگەتیڤی وەکو خەم، خەفەت، تووڕەبوون یان ترسە. لە کاتێکدا هەستی خراپ شمولی هەموو ئەمانە دەبێت. هەستە نێگەتیڤەکان لە پلە جۆراوجۆرەکاندا لەم خاڵانەوە سەرچاوە دەگرن. ئەگەر زۆرینەی کات حاڵتان نە باش و نە خراپ بێت، پێدەچێت وا بیر بکەنەوە کە هەستێکی پۆزەتیڤتان هەیە، چونکە بە هیچ شێوازێک هەستێکی خراپتان نییە. بەڵام هەستی پووچەڵبوونەوە لە زۆربەی کاتەکاندا واتای هەستی باش نەبوونە. حاڵی باش واتە هەستی باش. هەستی باش واتە ئێوە خۆشحاڵ و شادومانن، بە مەیلداری و حەزداری و پڕ هەستن. کاتێک هەستێکی ئاسایی و پووچەڵتان هەیە یان کاتێک هیچ هەستێکی تایبەتتان نییە، لە ئەنجامیشدا ژیانتان بە شێوازێکی پووچەڵبوو ئاسایی دەبێت. کە ئەم جۆرە ژیانە زۆر باش نییە. هەستی باش لە واتادا ئەوەیە، ئێوە دۆخێکی ڕۆحی باشتان هەبێت و ئەمە بە تەواوی هەمان ئەو شتەیە کە خۆشبەختی بۆ ژیانتان بە دیاری دێنێت. ڕادە و ڕێژەی عەشق، خۆشەویستی نواندنی بێ سنووریەتی ئەوە. سێنت بێرنارد، عاریف و قەشەی مەسیحی. کاتێک هەست بە خۆشی و شادومانی دەکەن یاخود لە کاتی شادومان کردنی خەڵکدان و ئەزموونی چێژبەخش لەمەوە بەدەست دەهێنن، هەلومەرجی شادیهێنەر و خەڵکانی شادومان و شادبوو بۆ هەرکوێک بڕۆن دەدۆزنەوە. تەواوی ئەزموونەکانتان لە بچووکترینیانەوە بگرە تاکو گەورەترینیان وەکو پەخشکردنی ئاهەنگی حەزلێکردووتان لە ڕادیۆ یان زیادە وەرگرتنی مووچەکەتان، هەموو ئەم هەلومەرجانە لە حاڵەتی ئەزموونکردنیاندا بەپێی یاسای ڕاکێشانە، وەڵامی هەستە پۆزەتیڤ و شادیهێنەرەکەتانە لە حاڵەتی ڕەنگدانەوە بە خۆتانە. بەڵام کاتێک هەست بە تووڕەبوون دەکەن لە حاڵەتی وەدەرخستنی ڕق و کینەدان، ئەمەش ڕێک وەکو ئەزموونەکان هەلومەرجی کەسانی ئازاردەر وەردەگرنەوە، لە بچوکترین ئازاردانەوە بگرە تا گەورەترین ئازار کە لە خراپبوونی جیهاز و ئامێرەکەتان دەیکێشن، هەموو ئەم ئەزموونانە وەڵامی یاسای ڕاکێشانە بە تووڕەبوون و قەڵسبوونەکەتان. هەر هەستێکی باشی ئێوە، ئێوە بە یەکێتی عەشق دەگەیەنێت. چونکە عەشق دەستپێکی تەواوی هەستە باشەکانە. هەستی شادی و شادومانی ورووژان لە عەشقەوە سەرچاوە دەگرێت و کاتێک ئەم هەستانە بەردەوام لەگەڵ ئێوە بن، ژیان پڕ لە شادی و شادومانی ورووژان بەرهەم دێت. ئێوە دەتوانن کۆنتڕۆڵی تەواوی هەستە باش و دڵخۆشکەرەکانی خۆتان لەگەڵ زیادبوونی ڕادەی هەستی خۆتان بکەن. بۆ بەرزکردنەوەی هەستی باشی دەروونتان بەرپرسیارەتی ئەو لە ئەستۆ دەگرن و بە ئەنقەست ڕادەکەی زیاد بکەن بە شێوازێک کە تا ئەو جێگەی دەتوانن هەستێکی دڵخۆشکەرانەتان هەبێت. بۆ بەهێزکردنی شادی و شادومانی بە تەواوی چێژ ببەن لەم هەستە، بە هەستکردنێکی تەواو، ڕادەی توندتر و زیاتر دەکەن. کاتێک هەست بە شادی و وروژان دەکەن، لەم هەستانە چێژ دەبەن و بە قووڵایی وجودتانەوە ئەوان دووبارە دەکەنەوە تا ببنە هۆی توندتربوونیان. هەرچییەک زیاتر هەستە باشەکانتان بەهێز بکەن، عەشقێکی زیاتر دەگوازنەوە و ئەنجامێک کە لە ژیانتان پێی دەگەن، بەڕاستی سەرسوڕهێنەر و سەرنجڕاکێشتر دەبێت. کاتێک حاڵ و دۆخێکی باش و دڵخۆشکەرتان هەیە، دەتوانن ئەم هەستە بە گەڕان بەدوای شتە حەزلێکردووەکانتاندا لە خۆتاندا بەهێز بکەن. پێش لە دەستپێکی نووسینی ئەم کتێبە، هەموو ڕۆژێک چەند خولەکێکم سەرفی بەهێزکردنی هەستە باشەکان لە خۆمدا دەکرد و بۆ بەهێزکردنی هەستەکانم بیرم لەبارەی تەواوی ئەو شتانەی کە حەزم لێیان بوو دەکردەوە، شتە حەزلێکردووەکانم وەکوو. خێزان، هاوڕێیان، ماڵ، گوڵەکانی باخچە، ئاو و هەوا، ڕەنگەکان، هەلومەرجەکان و ڕووداوەکان و تەواوی ئەو شتانەی حەزم لێیانە بە درێژایی هەفتە یاخود مانگ یان ساڵ بۆم دەگەڕایەوە و ڕووی دەدا، بەبێ ڕاوەستان بەدوای یەکدا دەمژماردن. بەو شتانەی حەزم لێ دەکردن لە زەینمدا شانازیم دەکرد، تا ئەو جێگەیەی بەم کارە هەستێکی عەجیبم لە دەروونی خۆمدا دۆزییەوە و لە ئەنجامدا هەوڵی نووسینی ئەم کتێبەم دا. بەهێزکردنی هەستی باش و دڵخۆشکەر زۆر ئاسانە و ئێوە دەتوانن لە هەر جێگا و هەلومەرجێکدا هەن ئاوا کارێک ئەنجام بدەن.